زان بۆرگرتنی زانیاری زیاتر لەسەر ڕوخاندنی خانووی چەند هاوڵاتێک وە خۆپیشاندانی ئەو هاوڵاتیانە لە شاری هەولێر دەچمە لای پەیامنەری کێنن خاڵس فیکری خاڵس لاود لەبێت و ئەم کاتت باش زانیاری زیاتر لەسەر ڕوخاندنی خانووی ئەو هاوڵاتیانە وە خۆپیشاندانی ئەو هاوڵاتیانەوە داوای چی دەکەن؟ سلام لە تۆ سۆکار لە بینەرانی کێنێنیش وەکو ببینین ئێستا ئێمە لە کۆمەڵگەی شاوێسین لێرە نزیکەی چل ماڵێک پێشتر لەلایەن هێزەکانی زێرەوانیەوە چەند خانوویەک ڕوخێنراون و ئێستا ئەم خەڵکانی کە لێرەشن خاوەنی ئەم قانوانن و لێرە کۆبوونەتەوە بە مەبەستی دەربڕینی ناڕەزای یاخود گر بوونەتەوە لە پێنا ئەوان باس لەوە ئەکەن لەلایەن هێزەکانی زێرەوانیەوە سوکایەتیان پێکراوە و لێیاندراوە تەقیان لێکراوە و ئەوان ناشیانەوێ ئێرە بەجێبرن لە بەرامبەر ئێرەدا شوێنێک تریان بۆ دیاری کراوە کە لە شێوەی کەمپە بەڵام ئەوان ئەڵێن ئێمە لەسەر ماڵ و ملکی خۆمان ماوەی 10 ساڵێک کە لێرە نیشتەجێین ناچین بۆ شوێنێکی تر کە کەمپە و بۆ وەرگرتنی زانیاری زیاتر و ڕاستکردنەوەی ئەم زانیاریانەش ئێمە ئەچینە لای چەند هاوڵاتێک تۆ ئەگەر جەنابەت بفەرمووین ئەوان هێزەکانی زێرەوانی چیان بە ئێوە وت و لە بەرامبەریشدا چی بە ئێوە دەست پێششی بەخێرهاتنی کەنارەکەتان دەکەم بەخێرهاتنی جەنابتان دەکەم ئێمە کە دانیشتووی کۆمەڵگە شاوێسین لێرانە دانیشتین ئەو خانیانە هەمووی عەرد بووە بە مڵک بووە کە بە پارەی خۆمان کڕیتمان هەر کەس لە ڕاستە خۆی وجە هەیە بە باچەندەش کڕی بێم ئێستا شەخسی خۆم دەفتەرێک و زیاد لە دەفتەرم پێدایە کابرا هەیە زیاتری دەم پێدایە ئەوە نێزکەی 10 ساڵە مە دێرە داینە داوا لە حکومەتی دەکەین کە ئێرەمان پێڕەوا ببینی کە کوڕیە و خاکەین خاوەنی دوو شەهیدم پێش مەرگەش بوومە بریندارشم خاوەنی دوو شەهیدم ئەگەر ڕێز لە منیش ناگری کە بریندارم ڕێز لە دوو شەهیدەکەم بگری کە لەوە خاکەی شەهید بوو کە ئێرەشم پێڕەوا نابین ئێرە بەجێ نایارم جێیەکی دایتە من کە عەرە پێڕازی نەبووە سووری جێی نەبووە کە داخیر بۆ لێران لە دەستی داعشێراتی جێی نەبوو لێ بژیتن بەوێندە ڕازی نییە ئەمن ملکێک بە پارەی خۆم کڕیتم کە ملکێک بە پارەی خۆم کڕیتم ئامادەن قەدەو ملکێک ئەوەی وەرگرم نەباتی ملکی خۆم ئێستاش حکومەت ئەگەر ئێرەم پێڕەوا نابینی ئامادەم بابێتن هیچ مشکلم نیە من کوردم وەکو کورد وەکو کوردیش لێرانە دەژیم دەبی ئەلێرەش بمرم بابێتن خانیەکان بەسام و عایلەکان دابڕوخێنی ئامادەشین لێرانە بمرین ناڕۆین یان ئەوە تا داوا لە سەرۆکی حکومەتی هەرێم دەکەم و داوا لە کاگنێ سیروان بارزانی دەکەم کە سەرۆکی حکومەتە داوایان لێ دەکەم بە زەیەکیان بەو ڕەشوڵوتە و بەو میللەتەی دابێ باغەدرمان لێ نەکەن ئەو جێمان لێ لابن کاکە بالەو زورگانە عەر دەکەم داتێ مشکلم نییە ئەگەر نا بەرپرسەکانمان کە دەڵێن ئەمە درسۆزین کە دەڵێن ئەمە لەوە میللەتەی تێدەکۆشن لەوە میللەتەی دەمرین با سێ ڕۆژ زۆری دارم کامیرە جوان تەسویرم کە سێ ڕۆژ کوڕە بەرپرسێک بێ ئەلێران لەگەم بژی وعدیان دەدەمێم دەچم لەو چۆلێ بەخۆم بە عیلەم لایلۆنەشی دەبنە و هەموو دەگەوران هەر دەدەم بەرام ئەوە دڕنیایان دەکەمەوە باو خەڵکە هەمووی دڕنیابیتەوە دەکەمەوە هەموو خەلکی کوردستانیش دڕنیابیتەوە ئەو جێمەکە هامان لێ دەکرێ کە دێن دەژنان دەدەن کارەبای بەژناوە دەنێن تەقەی دەکەن یانەوە تا تهدیدی کارەبا بڕین و ئاو بڕینمان لەسەر دەکەن بە قورعان 100 ساڵ ئاوم لێ ببڕی کارەبام لێ ببڕی بە تانکەراوی دێنم کارەبام ناوێ دەچم بەسێ ماران مۆلیدە چی دەکەم نۆ قوتەکەی هەر ئەوەندەم بەردەکابی مارم دا فێنک بیتەوە کە ئەو بێوێ ئەو ڕەشت ڕووتەی لەو گەرمایە بکوژی یان فڕێدات ئەو نەوعەجێی ئەمنیش ئامادەم ئەلێرانە بمرم بەڵاچین لای هاوڵاتیەکی تر وەک ئەو باسی کرد تهدیدی کارەبا بڕین و شتی واکراوە ئایا تاوەکو ئێستا ئەنجامیان داوە کارەبا بەڵێ کارەبایان بڕیە کارەبای مولدەیان بڕی ڕەیسیان بڕی تا تووسکە بلەکە بە خۆمان کڕیمان چەند ساڵێک پێش ئێستا ئەمەکەمە کڕیمانە و تووسکە بلانە دەیانویست ئەویش ببن کە دوان نەیان بر ماڵ منداڵ نەیان هێژ منداڵی گچکە بچوون پڕیان دا دەگریان دەیان گۆ نایلین بچیتنەوە ئەو کارەبایە ببردرێتن ئێستاش دەڵێتن ئەتوو ڕازی بی ڕازی نەبی دەبی لێرە بار بکەی بە هەموو شێوێک ئەگە هەرچمان لە دەست بێ نارینە تو لێرکانە بێ ئەوەش سیاسی شەریکەیە ئەمە نەچینە داخلی شەریکەش نەبووینە بە هیچنەوە ئەگ شەریکە ئێستا هێشتا هاتە زیادە ڕەوی کردی هات سیاسی هینایتە پێشتریش سیاسی لەودی پێشان دەم 50 ساڵ پێش ئێستا پێشان دەدەم کە ئەمە داخلی سیاسی شەریکە نەبووینە ئەو دوێ ئەمە کە پێشمان گوت یەکا کە ئەمە قەرەبوو بکەن دەڵێ بە هیچنەوە ئەگ شەریکە قەرەبووی تو ناکرێتن پێتابەوەندەش بە من گوتری گوتی ددانت بە پلایس دەردەینم کە باسی قەرەبووی شەریکە بکەی دەدان بە پلایس دەردەینم بە شاب دەرت دەکەم دە پێشمەرگە 5 پێشمەرگە دەینم پێشمەرگە قەت ئامادە نیە پرسی ئافرەت بگریتن نێرکانە پرسی ڕابشێشێتن دەری کاتن لە ناوخانی هیچ قانونێکیش ڕێ ناداتن ئەمە دەر بکرین بە زۆری و بەقەدری ئەمەش قەت قبول ناکەین هەموو ئامادەینە لە ناوخانی خۆمان بستێنین هێشتا پێمان باشترە نەخازە بچینە کەمپێک کە کەمپەکە کەس پێڕازی نیە ئەمنیش ئامادە نیمەم کابرایەکم فەقیرم سایق لۆریمە لێرە بە 6000 دەسمە دووس خورماتی دەسمە دووس خورماتی
خورماتو بە 6000 دەسمە دووس خورماتو ئێستاش من ئامادەنی من بچم مانجی 500000 بدەم بەس بدەمە تەکسی فی سەبیلی چێ وەڵا من چیت مەکەم پێک کە کەم پەکەم مافی منی پێوە نیە بەل تەنانەت کە کرایە لە بۆ چیە کرایە لە بۆ کەم دەرهەمەت کرایە لە بۆ فەقیرە کرایە سوکار وەکو ئەبینی باس لەوە ئەکرێ باسی هەڵسوکەوتی خراپی هێزەکانی زێرەوانی بەرامبەر بە تایبەتی ئافرەتانش ئێمە ئەمانەوەی بچین لای ئافرەتێک بۆ ئەوەی بزانین ئاخۆ هەڵسوکەوتی هێزەکانی زێرەوانی کە هاتوون بۆ ئەم کۆمەڵگەیە چۆن بووە بەڵی خاتون تۆ ئەگەر باستە هەڵسوکەوتی ئەو هێزانە بکەیت کە هاتن بۆ ئێرە و داوای چۆڵکردنیان کرد وەڵای ئەمە تەقریبەن دەست ساردەبی لێرەینا ئەوە چەند جارەکە بێن دەیانە خانوو مامە سەردا دەڕوخێنین خانێچکە لە پێشەوە بەخوای ژنیان بەپرستیدا هی نادرێ ئەو زێرەڤانیانە بە کارەبا لێیاندانە تا خانەکەیان بەسەردا ڕوخاندن ئێستاش دانێ ئەو خانیانە بڕوخینێن ئەمە دەست سارە لێرەینە پیاوم پێشمەرگە بۆ برام پێشمەرگەیە بابم ئێستا شەر پێشمەرگەیە دەرێ ئەمە هیچ حسابێک لەو هیچ کەسێک ناکەن پیاو لە ژنەکان بەردەدێن بەپرستیان هین نەدرێ هیچ مافەکتان نییە گۆتا شەریکە هە لێرە نەبوو مەدە سارە و خانێمان لێرە دروستکە پێشوەختی هیچ زمان حاتێک نەبوو مە خانی لێرە دروستکە هەمومان کڕێ ئێستا کەش هەموو خۆیان کردێ مە سولو دەری ئەمە دەبیلۆمە چۆل بکانێ هیچی شتان بەرامبەر ئەوە نادرێت دەمان لێرنەکەم پەک ئەگە هیچ مافیمەی بەسەروە نیە چەند ڕۆژێکە کارەوەیان ڕێسیان لێمە بڕێ ئاومان نادەنێ مولیدیان لێمان بڕێ بەخوا بەتەنکەر ئاو دەکڕێنە ئەو مارومدارە لەبەر ئەو گەرماش سبێنە هاتە شەوێ تا سبێنێ دەنوویتێنە ئەوانە کە چەند ڕۆژێک بەر لێستا هاتوونەتە ئێرانە باسییان لەوە کردووەکەوە ئێوە ئەبێ ئێرە تۆڵ بکەن هەڵسوکەوتی ئەم هێزانە چۆن بە بەتایبەتی لە بەرامبەر ئێوەی ئافرەت زۆر زۆر بە خێراتتان دەکەم پێشێچێم بەخۆم ژنە شەهیدم پیام شەهید بە ساعیبی دوو منداڵم ئەم لەسەر مافی خۆم لێمان دەدرێ و تەعدامان لێ دەکەن و ئەومان دەکەن تەهدیدمان دەکەن و دەرێ دەبی بکەونە سەر پێلاوەکانمان ئێرەمان لۆ چۆڵکەن لێمان دەدەن و ئەومان دەکەن و مانە هیچ توانایەکمان نیە یەک لەبارە خۆم ڕۆشە تایوارێ بەخۆ بە دوو منداڵی ساوە دەچمە ناو دوو پیرێژنان دوو کەونە جلک دەفرۆشم ژیانی خۆم بەسەر دەبەم پیاوی من بە خوێنی پیاوەکەم ئەو خانیم دروست کردێ ئەلعەندەیانەوێ لێمان تێک دەنو ئەوان بارچێ رازی بنا مە باو چتێ مەون بکەن ئەوێ ڕۆژە لێیاندایەوە تەهدیدیان کردینەوە لە ژنانیاندایە ئەو برامەوە ئامۆزامە بەرگریان لەمە کردێ ئێستا پێرێ کاک ئەوە کاک قادر و کاک گوشیار و کاک شێخۆ هەموویان گرتنە لەسەرەوە چێ ئەویان لەمە کرد بە فێرگاسیان کرد ناوی داوای هیچ بکەن ئەوان لەمەیان دەدەوانێت بەرگریان لەمە کردێ بە فێرگاسی معافەزە چتیان کردێ بەڵە سۆکار ئێستا دەگەڕێنە وەلایەتان وەکو ئێوە بینیتان ئەمە ناڕازایی و گلەیی کۆمەڵێک هاوڵاتی کۆمەڵگەی شاوێسن کە ئەوان لەلایەن هێزەکانی زێرەوانیەوە هێرشان کراوەتە سەر و هەروەها ئەڵێن ئەبێ ئەم ناوچەیە چۆڵ بکەن بە بیانووی هەبوونی خانووی زێدەڕۆی